بەشێک لە مامۆستایانی قوتابخانەکانی سەر بە پەروەردەی ئاوارەکان لە پارێزگای سلێمانی بە هۆکاری دواکەوتنی پاداشتی ساڵانەیان کە بۆ هەر مامۆستایەک سێ ملیۆن دینارە گردبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا. لێپرسراوی هەماهەنگی لە نێوان پەروەردەی ئاوارەکان و پەروەردەی سلێمانی دەڵێت، وا بڕیار بوو لە مانگی تەمموزی ئەمساڵدا و پاداشتی مامۆستایان کە زیاتر لە 238 ملیۆن دینارە دابەش بکرێت، بەڵام لە ئێستادا هیچ کەسێک وەڵامیان ناداتەوە، دیاریش نییە کەی پارەکە دابەش دەکرێت. گرێبەستێکمان هەیە لە ساڵی 2014 لایەزال بەردەوامە، هەموو ساڵێک بڕی سێ ملیۆن دینار ئەدرا بە یاریدەدەری بەڕێوبەران کە دەوامیان ئەکرد لەگەڵ پەروردەی ئاوارەکان لە سنووری پارێزگای سلێمانی. ئێمە گردبوونەوەکەمان لەسەر ئەوەیە کەوا ساڵی هەتاوەکو ئێستا هەتاوەکو ئێستا ئێمە هیچ مکافەیەکمان وەرنەگرتووە کە بریتییە لە بڕی 238 ملیۆن و 900 هەزار دینار و ئێمە داواکاریمان هەیە لە پەروەردەی ئاوارەکان و داواکاریمان هەیە لە لە ڕاگەاندن هەتاوەکو دەنگی ئێمە بگەێنن بە وەزارەتی پەروەردەی عێراق بۆی کە ئەو پارەی کە ئێمە هەمانە لە لای پەروەردەی ئاوارەکان لە سنووری پارێزگای سلێمانی بۆمان سەرف بکەن. بەرپرسی لیژنەی خەرجکردنی پارەش لە نوێنەرایەتی وەزارەتی پەروەردەی عێراق لە سلێمانی بەڵێنی دا کە بەم زووانە ئەو پاداشتە داراییە دابەش بکەن، بەڵام مامۆستایان بڕوایان بە بەڵێنی زارەکی نەبوو، داوایان لە حکومەت و پەروەردەی هەرێم دەکرد مافەکانیان بۆ بگەڕێنێتەوە. لە ڕاستیدا دواکەوتنی پێدانی پارە بەم مامۆستایانە بۆ کەمی پارەی تەرخانکراو دەگەڕێتەوە، بەڵام سوپاس بۆ خوا ئێستا پەیوەندیم بە بەرپرسی داراییەوە کرد، هەندێک پارەی گەڕاوە هەیە لە بەڕێوەبەرایەتییەکان کە تایبەتە بە قوتابیانی ئاوارە کە وەزارەتی کۆچ و کۆچبەران ئەو پارەی خستە سەر حیسابی وەزارەتی پەروەردە. لە چەند ڕۆژی ئایندەدا پشتیوان بەخوا دەرماڵەی مامۆستا کوردەکانی یاریدەدەری بەڕێوبەری قوتابخانەی ئاوارەکان خەرج دەکەین پارەکانیان بۆ دەگەڕێنینەوە. وەڵاهی من هاتۆتە دەرەوە برادەرێکە لێرە نازانم هەم شوێنە ئیدارێکەی چییە یەکەم جارمە من بیبینم کۆمەڵێک کتابی لە مۆبایلەکەی هاڵە ئەم شەو جواب دراوەتەوانێ کە گوایە ئەم ئیشە بەس ئیمزای ماوە بەڵام من ئەمە چوارەم جار و پێنجەمین جارمە ئەم قسەیەم گوێ لێ بێتەوە بۆیە من قەناعەتی پێ ناکەم ئەمەوێ یەعنی لە ڕێگەی کەناڵە بەڕێزەکانتانەوە هەموو کەناڵەکانی ڕاگەیاندن ئەم دەنگەمان بگاتە بەغا خۆ ئەگەر ئەوان هەر بۆمان سەرف نەکرد وتیان هەڵوێستان چیە بێ ئێمە حکومەتی خۆمان هەیە ئێمە تەربیەی خۆمان هەیە بێگومانم ئەو کاتە تەربیە و حکومەتی هەرێم لەسەر مامۆستاکانی خۆی هەڵەیاتێ. بەهۆی شەڕی داعش ژمارەیەکی زۆر لە خەڵکی خواروو ناوەڕاستی عێراق ئاوارەی هەرێمی کوردستان بوون، بۆ دانەبڕانی منداڵی ئەو ئاوارانە لە خوێندن چەندین قوتابخانە بە زمان و پڕۆگرامی عەرەبی لە هەرێمی کوردستان کرایەوە، بۆ ئەو مەبەستەش نزیکەی 80 مامۆستا بۆ هەماهەنگی لە نێوان وەزارەتی پەروەردەی عێراق و پەروەردەی پارێزگاکانی هەرێم دانران. کە بڕیار بوو لە بەرامبەردا وەزارەتی پەروەردەی عێراق ساڵانە سێ ملیۆن دینار بۆ مامۆستایانەی هەرێمی کوردستان بدات، بەڵام وەک خۆیان باسی دەکەن ئەوە ساڵ تەواو دەبێت و بودجەی ساڵی 2020 لە عێراق گفتوگۆی لەسەر دەکرێت و تا ئێستا چارەنووسی پارەی ساڵی ڕابردووی ئەمان دیار نییە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.